سڵاوتان لێبێت، من کامەران حاجی عومەرم لە بەرنامەی چ باسە، ئەمجارە بەدواداچوون لەسەر هەزاران تاسەی جۆربەجۆر کە لە نێو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە ناو شار لە دەرەوەی شار بە نایاسایی دروست کراوە کە زۆر جار لە جیاتی ئەوەی سوود بە کۆمەڵگا و خەڵکی کوردستان بگەینێ زیانی لێکەوتۆتەوە. بزانین ئەو تاسانە پێداچوونەوەی لەسەر دەکرێت یان هەر بەم شێوەیە بە نایاسایی خەڵک ئازاد بکرێ تاسە دروست بکەن. ئێستا لێرە تاسەیەک هەیە، ئەو تاسانەت پێ باشە یان خراپە؟ کاک کامەران تاسە لە هەندێک شوێن پێویستە، بەس لە هەموو شوێنێک نا. ئێستا ئەوە جادەی برێن حامە خەرکەشی زۆریشی لەسەر بن ئەوبەر ئەوبەر ماری لەسەرە خەرکەک هەیە سارێ گەنج هەیە سارێ پێ بە سەریعی دێنێ دەخۆن پێش مەکتەب باش بەس وەڵاهی ئەمە گلەییمان هەیە لە هەندە کۆرانەیە بەبێ پرسی حکومەت بەبێ پرسی شارەوانی هەر کەسەوە لە خۆی لە کۆرانەیە مەسەلەن لە خلاری 30 مەتر چار تاسە هەیە هەر کابرا لە خۆی کردی. یانی تۆ دەڵێ ئەو شوێنەی کە قوتابخانە و مزگەفت و هاتوچۆی زۆر لەسەر بێ ئاساییە بەس ناو کۆڵانێ ناو کۆڵان نا وەڵا پێویست نییە. پێویست نییە. ئەتو دەڵێ وەکو گەنجێک وەڵا من دەرێم پێویستە. پێویستە؟ ئارێ وەڵا. چەند تاسە لە کۆڵانێک هەبێ؟ کەرک ناگەڕێتەوە. ناگەڕێتەوە. کەرک ناگەڕێتەوە. ئا ئەوە تەفلکە، ئەوەش تاسە. کابرا لێرە ناتانی بسوڕێتەوە. ئەو سورعەتەی کێ ڕا وەردەگری نازانم. باشە بەس هەندەک کەس دەڵێ تاسە غەڵەتە ئەگەر دەیانەوێت سوڕعەت لێخوڕینی ئۆتۆمبێل کۆنتڕۆل بکرێ کامیرەی دانێن تاسە زەرەری هەیە بۆ ئۆتۆمبێل. بەس ئەوە بەس ڕازینە. بە کامیرا، بە تاسە، بە قانون، بە هیچ شتێک ڕازی نینە. یانی دەبێ ئاستی هۆشیاریمان، ڕۆشنبیریمان بەرز بکەین. بەرز بیت. بەرز نییە. ئە لێرانە کابرا بە نیو سەعات ڕاوەستی ناتوانی بسوڕێتەوە. پێم بڵێ لەگەڵ تاسە وەزعتان چۆنە؟ ئێوە وەڵاهی زۆر خراپین. بۆچی خراپە؟ دەبین لە ناکاو لە تاسێ دەدەی سەیارەت وەردەگەڕێ یان حادسەکت بەسەر دێ بە قەد ئێستا پێرێکە لە مەفرەقی دیبەگەی ئەلێرە سەیارەک لە سەتی لێی دایە سێ کەس بوونە قوربانی بەڕاستی باشە. کارەساتەکی زۆر دڵتەزێن بوو. تاسەکان زۆر کەس دەڵێ ئەگەر نەبێ خەڵکێک تیژ لێ دەخوڕێ سەرێ لێ دەخوڕێ گەنج. ئیدی ئەوە کامیرە هەیە با سیستەمی کامیرەی دابنێن بە شتەشکە دابنێ لە باتی ئەو تاسانە زۆر تۆ لەگەڵ تاسە نی؟ نا وەڵا. بە تاسە دڵت توند دەبێ؟ ئەرێ وەڵا. لەسەر تاسە قسەت چیە؟ وەڵا تاسە ئەگەر بە قانونی بی باشە زۆر برد نەبی زۆر ئیسعاسکەر نەبیسن باشە بەس تاسەش یانی باشە گەر بەس ئەگەر کامیرە دانێن باشترە لەوەی. تۆ دەڵێی با کامیرە هەبی تاسە نەبی. با تاسە نەبی بەس تاسەکانیش ئەگەر قانونی باشترە بەس قانون زۆر برد بی ئیسعاس بی گەلە خراپە. لەگەر زۆر دانانی تاسە نی. نا لەگەر زۆر. ئێستا تاسەیەک لێرەیە ئەم تاسەیە باشە یان خراپە؟ بە قورعان ئێرە تەقریبەن یانی باشە لەبەر فرکەی دەسوڕێتەوە. خەڵک دەگەڕێتەوە لە تاس. بڕە دەگەڕێتەوە باس. ئەی تووشی قەت ڕووداو نەبووە؟ ئەرێ وەڵا زۆر زووا بووە. لەسەر ئەو تاسەی ڕووداو بووە؟ زۆریش. زۆریش. ئەرێ وەڵا کە ئیستا دەکا ئەوەی پشتی لەو مۆبایلی ئاگای لێ نییە گرم لێی دا. لەبەر مۆبایلی. لە مۆبایلی یانی ئا ئەوەش لەبەر تاسەکە سەبر دەکاتەوە ئەوە لەو مۆبایلی ئاگای لێ نییە زۆر زای لەسەر وێنە لە چەند جار حاڵەتی وا بووە. چەند جار؟ کەوایە تاسەکان بووینەتە هۆکاری دروستبوونی ڕووداوی هاتوچۆ. ئەتوو دەبینی ڕۆژانە؟ وەڵا دیتم زۆریش. ئێستا بەرەو شوێنێک دەڕۆین ڕووداوێکی هاتوچۆی لێ ڕوویدایە لەسەر تاسەیەک بووە و ڕێگای هەولێر مەخمورە هەندێک لەو لەمپەرانە لەو تاسانە ئاماژەی هاتوچۆ هەیە قوتعەیەک داندراوە دەڵێ تاسە لە بەردەمتە بەڵام بەشی هەرە زۆریان نەک بەشی هەر هەمووی هیچی بۆیە نەکراوە یعنی بەر لەوەی بگەیت بە تاسە بۆیە کرابێ بە تایبەت لە شەوان شۆفێر ئاگادار بێت. گەیشتینە شوێنی ڕووداوەکە سێ کەس گیانی لەدەستداوە یەک خێزانن دوو کەسیش بریندارە، عەقید فازل وتەبێژی پۆلیسی هاتوچۆی هەولێر لە شوێنی ڕووداوەکەیە، قسە لەسەر ئەوە دەکرا، بەڕاستی هەندێک جار میدیا غەدر لە گواستنەوەی زانیاریەکان دەکا، یعنی غەدر لە ڕووداوەکەش دەکا، چەواشەکاری دەبێ، هەر بۆ ئەوەی کە بینەر زیاد بێ. کاکە مەسەلە بینەر نییە، تۆ دەبێ شتەکان وەک خۆی. بۆیە ئێمە هاتووینەتە شوێنی ڕووداوەکە، عەقید فازل لەگەڵمانە، گوتیان هێمای هاتوچۆ نییە لەو شوێنەی کە لەمپەری هێورکردنەوەی ئۆتۆمبێل یان تاسە باشتر بڵێین هەبوو. بۆیە کاک کامەران منیش وتم با بچینە شوێنی ڕووداوەکە، کە تۆ موفاتەحەی ئەو بابەتەت کرد وتم با بچینە شوێنی ڕووداوەکە حەقیقەتەکە بە چاوی خۆت ببینی. سەرەتا یەکسەر کە ڕووداوەکە کەوتەوە ڕاست وا بڵاو کراوە لە شوێنەکە هیچ هێمایەکی هاتوچۆ نییە. فەرموون وەرە لەگەرم. کەوایە لە تاسەکە دەدا خۆی پێ ناگیرێتەوە دێ لەمە دەدا لەو قوتایە دەدا. بزانە کاک کامەران تاسەکە چەند دوورە لەوێرەوە تەقریبەی دەتوانم بڵێم نزیک لە 100 مەتر دوورە. 100 مەتر. پاش ئەوەی تاسەکە دەرچووە کۆنترۆلی دەست داوە بزانە خێرایەکەی چەند بووە یەعنی من دەرەمی لاگەیەتی قەپات کردووە بۆ حسابە بێتن چونکە لەوێ ڕا کۆنترۆلی دەست داوە ئەها ئەگەر لە 120 بڕوا کاک فازل 120 نا ئەوە ڕوونانە کۆنترۆلی خۆ پێ دەکرێ کۆنترۆل دەکرێ ئەوە 180 بەرەو سەرەوە ئەها دیقەت دەبزانە ئەلێرە ئەوە خەتی تاکەیتی ئەلێرە هاتووە خۆی کێشاوە بۆ هێما ئەو هێما گەورەیە خۆی پیا کێشاوە هێماکەی فرەداوە تێندرێ دوای تەمەشەکە با بڕۆین ئەلێرە هەر ڕۆیشتووە پاشەوەی کە کۆنترۆل دەزا بزانە زەبری هێزەکەی چەند بووە کێشەکەی چەند بووە لەو حاڵەتەوە ئۆتۆمبیلە چ کێشێک ماوەتەوە بەڵێ بزانە ئەلێرە هەر ڕۆیشتووە ئەوە دەبی تایوی بی ها ئەوە شوێنی ئۆتۆمبیلەکەی هەر بزانە ئەوە عەتەری ئۆتۆمبیلەکە ئەوە ئەوە پاشماوەی ئۆتۆمبیلەکە پاشماوەیەتی ئەوە عەتەری پێشەوەیتی بزانە پێشی ئەوە عەتەری پێشەوەی ئۆتۆمبیلەکە بەداخەوە لەوەی داوە هێشتا هاتووە نەوەستاوە هەر ڕۆیشتووە. ئەوە هەموو پارچەکانی. بەس بە تەسەوڕی تو شۆفێر هۆشی لە خۆی ماوە کە خۆی لەو عامودە. بزانە چونکە لە خێرایی لە تیژڕۆی هەموو شتێک ڕووددا. بڵێن ماوە یان نەماوە لێرە نازانین. بەڵێ بەڵێ. چونکە العلم عند اللە. خوێنی قوربانیەکانە حەز ناکەین زۆر ئیبرازی کەین بەڵام ئەمە شوێنی یەکێک لە قوربانیەکانە. ئەوە پارچەکانی تری ئۆتۆمبێلەکە. ئەوە دیسان پارچەیەکی دیکەی ئۆتۆمبێل لێرە کەوتووە بەداخەوە. هێشتا لێرە هاتووە تەبعەن هەر بە تەقلە لێدان هاتووە. هێشتا هەر نەوەستاوە. ئەلێرە بزانە ئەگە بێت ئەو سیاجی باخچەی نەبایە ئەو سیاجانەی بەرداوەتەوە ها و دنگانەی شکاندووە ئەگەر نا زیاتریش دەڕۆیشت ئەلێرە ئینجا وەستاوە. چەند جا حساب بکە مەتر ڕۆیوە؟ لە تاسەکە لە بۆیەرەوە تاسەکە یاڵا لێمان دیارە تخوا زوومی کامێرەکەی بخە سەر نزیکە دەتوانم برێم ئێستا لێرە لە بۆیەندەرە نزیک لە سەد و شتێک مەترە سەد و شتێک مەتر بە چ خێراییەک هات بێ قەناعەت هەبیتن 120 گوناحە باسی 120 بکەی دەبی بڵێی 180 و یان یعنی ئەو دوو دینگانەی هەر هەموو شکاندووە ئەگەر ئەوە نەبایە لێرە ڕاست دەڕۆی ئەگەر ئەو دینگانە نەبایە مەسافەیش زۆرتریش دەڕۆیشت جا ئەوەش بزانە لەوێ ڕا بە ڕۆیشتنی اعتیادی ناتیە بەس بە تەقلە لێدان هاتیە ها ڕۆیشتنی ئاسایی بە دەمانوت ئاسایە بەڵام ئەو بە تەقلە لێدان هاتیە ئەو بەس تەقلەی لێدا تاکو گەیشتۆتە ئێرە. کەوایە تیژڕەوی. ناتوانی ڕێگ یعنی خەتای ڕێگایەکە بگری بە هیچ شێوەیەک ئەوەی ڕێ خەتای دەگیرێتن خودی شوفێرەکەیە بەداخەوە کە پابەندی ڕۆیشتن نەبووە بەو خێرایی کە دیاری کراوە جگە لەوەی هێماکانیشی نەخوێندێتەوە ئاگای لە ڕێگایەکە نەبووە جا هۆکاری ئاگا لێ نەبوونەکە چییە ئەوە ئێمە نازانین. زانم قوربانیەکە هاتووە بەدەم کەس و کاریەوە بێ وەکو باسی لێوە دەکرێت حەجاج وە گەڕاوەتەوە لە حەج. لەوانەیە وامان بیستووە وتیان وا. باشە وا بیستراوە. بەهەرحاڵ دیارە پەیامێکی بەپەلەی هەبووە حەتمەن حەزی کردووە ئەو کەس و کارەی خۆی لە باوەش بگرێ بەڵام سەیرکەن چەند کەس بۆتە قوربانی شۆفێرەکە خێزانەکەی منداڵێک دوو منداڵی دیکەشی بریندار بووە خێزانێک دەتوانم بڵێم بە تەواوەتی یعنی کارەساتێکی یەکجار یەکجار دڵتەزێن بووە مەسەلە چییە؟ تیژ لێخوڕین کاکە با بوەستین ئەوەندە حەز نەکەین با تیژ لێخوڕین تکایە با خۆمان بپارێزین کورە خۆشت ناپارێزی کاکی شۆفێر دەوروبەرت بپارێزە تکایە. خەریکی چیەوە پێشی بەر بوویتەوە؟ پێشی بەر بوویتەوە لە بەردیدا نازم لە تاسەی تاسەیدا بەخوای نازم گوتیان بەردی لێدا یان تاسەیە تاکید نین بەس تاسەکان بێتامن بەڕاستی زۆر لە کوردستان لە کوردستان زیاد لە عەدی خۆی برندە سیارە هەیە برندە فەرق دەکە بە سیارێ باری گرانە قورسە باشەوە سیارە پێم وایە ئەوە تا ڕادەیەکیش بەرزە. بەرزە ئەو سەیارە. ئەو جە زەرەری بەرزە. ئەو جە زەرەریش خراپی پێکەوتوە. باشە پێم بڵێ پێم بڵێ تۆ وەستای چەند ساڵە لە مێژە وەستای؟ وەڵای 30 ساڵە. باشە 30 ساڵ ئەو تاسانەی کە دەکرێ لە شەقامەکان ئەوانە یانی علمین یاسایین؟ بەخوای علمی زۆر علمی نییە بن دەبی سەیارە فەرق دەکە سەیارە برند هەیە ئەخە بۆ نابێ سەیارە هەیە نەویە ئەویش زەرەر دەدەگە لە گزۆز لێدا لە عەردی دەدا. نابێ. ئەتو چ دەڵێ لەسەر دەبێت چەند بی تاسە چەند بەرز بی؟ تاسەکان دائما هەر. دوو پەنجە بیان ئەوەندە بەس ئەوەندە بەس ئەوەندە سیارە بگەڕێتەوە سیارە لەسەر بگەڕێتەوە نەک بەڵام ئەوەی ئێستا بەو شێوەی نییە. ئەوەی ئێستا کە مرەبەعە مرەبەعە. ئەوە کارەساتە. ئەو کارەساتە. زیان دەگەینی ئەوە؟ سەیارە فڕیەوە. ئەوە سەیارە فڕیە. حالەتان زۆر بووە. ئەرێ وەڵا زۆر وا بووە. تاسەکانی ناو شەقام لەسەر جادەکان چۆن دەبینی هەبی یان نەبی؟ هەبی باشترە. هەبی؟ هەبی باشترە. ئەوها زۆر بی یان کەم بی؟ نا چەند زۆر بی باشترە. تاسە زۆر بی. ئەرێ بەخوای. لەبەر چ وە دەبێ؟ لەبەر ئێستا ها وە سارە خۆی لێ دامام هاتیمە سناعێ. لەبەر چ؟ سارەکەم ڕاگرێ سارە خۆی لێ دا. تاسەکە بۆ خۆی لێ دای؟ نا ئەدە لە خۆی لە تاسە ئەوەندە زۆرە سارە ناگەرێتەوە. ئەها یانی خەڵک بە خێرایی لێ دەخوڕی. خەڵک هەمووی سارە. سەریعە. هەمووی بەس سەریعە هیچیشی نییە. سەریعە چییە مەوزوع؟ وەڵای کاک عەمەرە نازانم هیچیش لە گۆڕێ نیە هەموو بە ئیشین و بێ ئیش. ئەم پسپۆڕانەی دەبینن کە ماوەیەکە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆتە کێشە، وەک دەگوترێت بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمی چەماوەتەوە، بەڵام هەندێکیشیان بەهۆی بەسەرکەوتنی ئۆتۆمبێل تەواوی ئەو فسفۆرانە شکاوە. بە درێژایی 120 مەتری تەنیا لەو شوێنە دەبینم فسفۆڕەکان تێکچووە، زۆر جار هاوڵاتی دەبێتە هۆکاری ناشرنکردنی شارەکە بە دانانی تاسەی بەرز و هەندێک جاریش بە دانانی ئەم جۆرە فسفۆڕانە وەک دەگوترێت ئەمە دەستکاری یانی هاوڵاتیانە. دەچمە ئەندازەی هاتوچۆی هەولێر دەمەوێت ڕاستیەکە بزانم هەم لەسەر تاسە و هەم لەسەر ئەم فسفۆڕانەش. هەموو ئەو ئاماژانەی هاتووچۆ کە لە نێو شارەکانی نێو هەرێمی کوردستان دانراون بە تایبەت لە هەولێری پایتەخت لێرە لە ئەندازەی هاتوچۆی هەولێر ئاماژەکان دانراون ڕێنمایەکانی هاتوچۆ بە تایبەت قسەمان لەسەر تاسێ سیرکەن بەڕێزانم ئەمە کۆمەڵێک تاسەیەکە لە زۆر شوێن دانراوە بەڵام ئەوەی کە سەرنجی منی ڕاکێشاوە زۆر جار شۆفێران و ئۆتۆمبیلەکان زیانیان بەردەکەوێت ئەم جۆرە تاسەیە کە بۆتە مۆدێل بۆتە مۆدێل نازانم بۆ بۆتە مۆدێل هەرچەندە لە ئەندازەی هاتوچۆی هەولێریش هەیە خاتوو دیلان بەڕێوەبەری ئەندازەی هاتوچۆی هەولێرە ئەم تاسەیە ڕێگا پێدراوە یاخود نا؟ بەڵێ کاک کامەران بێگومان هەر وەک خۆشت ئاماژەت پێ کرد لێرە چەند جۆرێکی تاسەی پلاستیکی بەردەستە کە ئێمە وەکو تیمەکانی ئەندازەی هاتوچۆ سوودیان لێ دەبینین بۆ کەمکردنەوەی خێرایی لە شەقامەکان. ئەو تاسەی کەوا جەنابت ئاماژەی پێدا بێگومان ئەوە تاسەیەکی بلۆکی ئیرانیە بەهۆی هەرزانی نرخەکەی لە بازاردا لە زۆر جار لەو شوێنانەی کەوا ڕەزامەندی ئێمەیان نییە یانە بەبێ ئاگاداری ئەندازەی هاتوچۆ تاسەکان دادەنرێتن ئەو جۆرە بەکاردێن. ڕەزامەندی ئێوەی لەسەر نییە؟ بە دڵنیاییەوە ڕەزامەندی ئێمەی لەسەر نییە و لە هەر شوێنێکیش گلەیی خەڵک یانە گازاندەی خەڵک پێمان بگات و یانە تیمەکانمان لە کاتی ئیشکردنیان لە شەقام و ڕێگاکان ئەم جۆرە تاسە ببینن بە دڵنیاوە دەست بەجێ هەڵدەگیرێت. باشە ئەمە خاتوو دیلانە بەڕێوەبەری ئەندازەی هاتوچۆی هەولێر قسەیەکی زۆر گرنگی کرد شۆفێران هاوڵاتیانی بەڕێز هەر کەسێک تاسەیەکی لەم شێوەی دانابێت دەتوانن بێن سکاڵا تۆمار بکەن دواتر ئەوان ئیجرائات دەکەن ئەو جۆرە. تیمەکانمان دەست بەجێ هەڵەگرت. کەوایە ئەم جۆرە تاسەیە سەیر کەن لەوانەیە چەند سانتیم دەبێ ئەمە؟ شەش هەشت. تەقریبەن بەرزی زۆرە بەڵێ. بەرزی زۆرە. بەڵێ هەشت سانتیمە بێت. باشە هەشت سانتیم شەش هەشت ئیتر لە نێوان ئەو ژمارەیەدایە ئەمە ڕێگا پێدراو نییە هەر کەسێک بێ دەتوانێ سکاڵا تۆمار بکە. ئەگەر ئەم جۆرە تاسەیە کە پلاستیکیشە وەکو دەڵێی زۆربەی خەڵک لەبەر هەرزانی بەکاری دێنێ زیانیشی بۆ ئۆتۆمبێل هەیە ئەگەر ئەمە ڕێگا پێدراو نەبێ بەڵام ئێستا لە زۆربەی ڕێگاکان سەبە بەکاردەهێنرێت چیمەنتۆ هەندێک جاریش قیڕ بەکاردێنێت بۆ ئەمە چی دەڵێن ئێوە؟ ئێمە لە ئەندازەی هاتوچۆ کاک کامەران چەند جۆرێک تاسە بەکاردێنین بە گوێرەی شەقامەکان لە شەقامە سەرەکیەکان و لە ئەو شەقامانەی کەوا load ی ئۆتۆمبیلی لەسەرە یانە سیارەی بارهەڵگری پێدا تێپەڕ دەبێتن و کێشی سیارەکان زۆرە پلاستیکی دانادرێتن تاسەی کۆنکریتی بۆ دروست دەکەن. باشە بەڵام هەندێک لە شۆفێران دەڵێن دەڵێن تکایە ئەوەی لە کوردستان و عێراق دەبیندرێ لە هیچ شوێنێک زۆر بە زەحمەتە ئەو هەموو تاسە بەڕاستی خاتوو دیلان پێویست دەکا؟ لەوانەیە لە زۆر شوێن لەو کاتێکەوە ئەو تاسە دانراوە ئەو کات پێویستی پێ بووبیتن ژمارەی ئۆتۆمبیل بەو شێوەیە نەبووبیتن خێرایی بەو شێوەیە نەبووبی کە ئێستا هەیە بۆیە ئێمە لە لای خۆمان لیژنەیەکمان پێکهێناوە ماوەیەکی درێژە دیراسەتی ئەو تاسانە دەکاتن لە سنووری پارێزگای هەولێر بە تاسەی کۆنکرێتی و تاسەی پلاستیکی هەر تاسەیەک لە ئێستادا ببێتە هۆی دروستبوونی جەنجاڵی یانە ببێتە هۆی ڕوودانی ڕووداوی هاتوچۆ بە دڵنیاوە لەلایەن تیمەکانمان بە هەماهەنگی لەگەڵ شارەوانی هەڵدەگیرن. کەمێک بەر لە ئێستا بینیتان ئەو فسفۆڕانەی کە لە شەقامی 120 مەتری هەولێر بوو بینیتان کوالیتەکەی یەکجار خراپ بوو، بەڵام ئەوەی کە ئێستا من ئەوە دەبینم بە ئەمانەتەوە زۆر جیاوازە. بەڕاستی ئەوەی کە لە 120 مەتری هەولێر لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرمی چەمابۆوە، ئەمە کوالیتەکەیە یاخود؟ کوالێتیەکەیە بە دڵنیایەوە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر هەر دەست بەجێ ڕوونکردنەوەی خۆماندا و ئاماژەشمان بەوەی کرد کە واتوانەوەی ئەو فسفۆڕە بەهۆی پلەی گەرماوە نییە بەهۆی خراپی کوالێتیەکەی چونکە ئەو فسفۆڕەی کەوا ئێمە بەکاری دێنین لە شەقام بە گوێرەی ئەو مواسەفاتەی کەوا داوای دەکەین دەبێت بەلایەنی کەم بەرگەی پلەی گەرمی سەرووی 70 پلەی سیلیزی و هەروەها لە زستانان بەرگەی پلەی خوار 20 پلەی سیلیزی بکاتن. کەوایە تاسە دانان بە ئاسانی نییە هەر کەسێک لە خۆیەوە بچێت تاسەیەک دروست بکا، بەڵام ئەوەی کە ڕێگا پێدرابێ پێم وابێ یاسایی بێ ئەم جۆرە تاسەیە کە زیانی بۆ ئۆتۆمبێل دەتوانم بڵێم زیانی کەمە و هەروەها دەورێکی باشی هەیە لە کەمکردنەوەی خێرای ئۆتۆمبیل بۆ شوێنە نیشتەجێبوونەکان و بۆ ئەو شوێنانەی پەڕینەوەی هەیە بە تایبەت بەردەم قوتابخانە و مزگەفتەکان و دەبێ ئەم جۆرە تاسە دەبێ ئەم جۆرە تاسەی لە زۆر شوێن کاک کامەران تاسە پێویستە. خاسەتەن لەو شوێنانەی کەوا پەڕینەوەی پیادەی لێیە ئەگەر پردی پەڕینەوە نەکرێتن ئەو کاتی لەوانەیە پێویستی بە پردی پەڕینەوە نەبی بەڵام ملزەمین تاسە دابنین چونکە زۆر جار ئۆتۆمبیلەکان یانی وات لێکەن کەوا تاسەی دابنێن تا خێراییان کەم ببیتەوە. بەڵام دەبێ ئەم جۆرە تاسەی. ئەم جۆرە بێتن ئەمەش چەند جۆرێکمان هەیە وەکو ئاماژەمان پێ کرد ئەو تاسەمان هەیە 900 سانتیمیە. ئەوە بە چەندە لە بازاڕ؟ وەڵڵاهی ئەوجا ئەسعار بە خۆت ئەزانی چونکە شەریکات زۆرە و باشە فەرقی هەیە زۆرە سعر فەرقی ئەمەش هەیە ئەمەش جۆرێکی تکەیە. ئەمەش جۆرێکی تری 6 سانتیمیە ئەوەیان 900 سانتیمیە بەڵێ ئەمەش قبوڵ کراوە. ئەم زەردەش قبوڵ کراوە. ئەم زەردەش قبوڵ کراوە بەس مادەی کە تاسەکەی لێ دروست کراوە یەکیان ڕەبەرە یەکیان پلاستیکە جیاوازیەکەی لەوەیە. کەوایە تەنیا ئەوەی کە قەدەغە بێتن و خەڵک قەدەغە بێ و خەڵک گلەیەکی زۆریشی لەسەر هەبێ ئەو جۆرە تاسە بلۆکەیە و ڕێ پێدراویش نییە. دانانی تاسە لە کوچە و کۆڵانەکانی هەرێمی کوردستان، تەنانەت لە عێراقیش، تەقریبەن بڵێم ئەمە کەلتوورێکە هاتۆتە نێو هەرێمی کوردستان، لە زۆربەی کوچە و کۆڵانەکانی هەرێمی کوردستان هەیە. من ئێستا لە دارەتوو، شوێنێکی گرینگە لە سنووری پارێزگای هەولێر، کە لەم شوێنەشدا تاسەیەکی زۆر دەبیندرێ. حەزم کرد لەگەڵ بەڕێز کاک ئەحمەد نەبی ئیسماعیل، بەڕێوەبەری ناحیەی دارەتوو قسە لەسەر ئەم بابەتە بکەم. کاک ئەحمەد، تاسەیەکی زۆر دەبینین، تەبعەن ئەمە هەر لە دارەتوو نییە، لە زۆربەی شار و شارۆچکەکانی کوردستان، تەنانەت سەنتەری شارە گەورەکانیش هەولێر بڵێ. ئەم تاسەیە هەندێکی بە ڕەزامەندی لایەنی پەیوەندیدار و ئێوە بۆ هەندێکیش هەر خەڵک بۆ خۆی کردوێتی. ئەم کۆمەڵە تاسەیە کە هەیە و ئێستا وجودی هەیە، هەندێکی بە ڕەزامەندی کراوە، هەندێکی بە زیادەڕۆی کراوە. لەگەڵ ئەوەشدا دەستەوەستان ناوەستن، جار بە جار حەملەیەک دەکرێت تاسەکان تێک دەدرێتن. بەڵام کە ئەوەی بە زێدەڕۆی دروست کراوە بەبێ ڕەزامەندی شارەوانی و هاتوچۆ و ناحیە ئەمە زێدەڕۆیە و ڕاستی مافی ئەوەی حەقی ئەوەی لا بدرێتن. لەگەڵ تاسەن، دانانی تاسەن یا؟ هەرگیز. لە زاتی دروستکردنی لەگەڵی نینە. لەگەڵ دروستکردنی تاسە نینە بە هەر شوێنێک. باشە دەڵێن تاسە بۆ سەلامەتیە ئەوەندەی کە ئێوە بەرپرسن لەم ناوچەیە بەڕاستی بۆتە هۆکاری سەلامەتی یان دروستبوونی کێشە و گرفت؟ هۆکاری نەرێنی هەیە کە تۆ دەرێی زۆر ڕێگری دەکەی لە دانانی تاسەیەک. وەکو گوتم ئەوە زیاتر پابەندە و پەیوەستە بە وشیاری شوفێر و تاکەوە. هەندێک جار تووشی ئەو حاڵەتانە دەبین مەسەلەن ناوی قوتابخانەیەک یان کۆڵانێکی دوور و درێژە و قەڵەباڵغێکی زۆری لەسەرە و مەجموعە ئۆتۆمبیل و شوفێری زۆر بە خێرا پێدا دەڕۆن کە ڕێگری دەکەیت جاری وا حادسە دروست دەبی ئیتر دەگەرێتەوە ئەگەر لێ بگەڕەوە تا تاسە دروست بکەم ئەو حادسە ڕووی نەدا یا لەو قوتابخانە پێش ئەو قوتابخانە ئەگەر تاسە هەبووە ئەو منداڵانە سەلامەتن لە بەرامبەر. قوتابخانە، مزگەوتە، شوێنە گشتیەکان نین، بەڵام ئەوانەی کە ئێستا لە بەردەم ماڵ هەیە یانی دەبینی مەسافەیەکە کەمتر لە نیو کیلۆمەتر هەفت تاسەی لێیە. ئەوە بە ڕەزامەندی یان بە ویستی خەڵک؟ ئەوانە بڕوا ناکەم ڕەزامەندیان، چونکە منیش ماوەیەکی نەک هەر لێرەوە لە زۆر شوێنی تر وا هەیە هەر تاسانە هەر هەیە، بەڵام حەتمەن لەگەلی نین و بە ڕەزامەندیش نین. ئەوانەی کە سەرپێچیان کردووە لەگەڵ ئەوەش تاسە دەبێ پلاستیک بێ یان قیڕ بێ؟ دەبێ پلاستیک بیت. دەبی پلاستیک. دەبی پلاستیک. قیڕەکان دەبێ بە بەی. قیڕەکان بە هەرگیز لەگەر قیڕ نینە ئەوە باش ئیجرائاتەکان بۆ سەرپێچیەکان وەک پێویست نییە. بەڵێ. یانی بۆچی وەک پێویست نییە؟ بۆ لا نابردرێ؟ قورسە لابردنی؟ نا ئەوەندە قورس نییە بەس لەوانەیە هەندێک کێشەی مەسەلەن ئێستا لەم وەرزەی ئێستای خۆمان ناکرێ ئەمە مبەڕر ببینیەوە بەڵام کێشەی ئەوەندەی تر مەسەلەن کێشەی ئاو یەکجار کێشەیەکی زۆری ئاومان هەیە. لەوانەیە ببوتە کێشەیەکی لاوەکی لەبووە ئێستا جار بە جاریش هەبووە حەملە هەبووە تێکدراوە خەڵک ئیجرائاتی لەگەڵ کراوە ئەوانە هەر هەبووە و بەردەوامیشین. باشە ئەگەر لە کۆڵانێک تاسە هەبوو خەڵکێک بێ سکاڵا بکا ئێوە ئەو تاسەی هەڵدەگرن؟ بێگومان هەر کەسێک بێت. هەر کەسێک بیت ئەوە کێشەمان لەگەڵ نیە. هەر پێمان خوشە ئەسڵەن پێمان خوشە خەڵک بێ چون خەڵکێک هەیە داوا دەکات تاسە دروست بکە ئەگەر خەڵکێکیش هەبیتن هەبوونی ئەو تاسەیە زەرەری زیاترە. لە نێو هەرێمی کوردستان بە هەزاران تاسەی نایاسایی بوونی هەیە، زۆر جار زیانی گیانی و ماڵیشی لێکەوتۆتەوە، لەگەڵ ئەوەش سیمای شارستانی شارەکانی هەرێمی کوردستانی تا ڕادەیەک شێواندووە، هەر بۆیە ئەندازەی هاتوچۆی هەرێمی کوردستان بڕیاریدا بەدواداچوون لەسەر تەواوی تاسەکان بکا، ئەوەی نایاسایی لەمەودوا هەڵبگیرێت. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە، بە خواتان دەسپێرم.